بدویت نازکی لیلا لیلا قیزا کرداچ خسرندی لیلا لیلا تو بدویت نازکی لیلا لیلا شێرەژنا کورد لەیلا قاسم کەچەکە بەدە و چاونەترس زیرەک شۆرخۆش و بەژن بلند بوو. لەیلا سمبۆلە بەرخۆدانێ و ئالاوە ئازادی و ڕزگاری خوازیە بوو. کوردستانە وەکەوەی خۆشک دناواوێ دەشین هاتبوو. دخویناوێدا گولیلکێن سەربەستیە گول بەدابوون. لەیلا چەلەنگ ژمرن و کوشتنێ نەدەترسیە. ئوش زاڵمێن خۆرە دگۆت من بکوژن لێوێ ڕاستیەژی بزانن کو بکوشتنا من بە هەزاران کورد دێشخەوە گران شیار ببن. ئەس پر کێفخۆشم کو بسەرفرازی و دڕێە ئازادیە کوردستانێدا جانێ خۆفیدا دکم. شەهیدکردنا لەیلا قاسم باندۆرێکا مەزن لەسەر هەلبەستوانێ ڕۆژاوای کوردستانێ کرد یەن کو gelek helbestên giranbuha li ser wê nivîsandin. Cegerxwîn di dîwana xwe ya şeşan şefeq de bi navê Leyla Şehîd behsa qehremanîya Leylayê dike û dibêje. Leyla min e Leyla welêt wê dil li min kir ar û pêt. مزگین لکرد روژا متید دجمن جی ترسان مایه شید دا سرت تاجا اردشیر ناویت دنویسم بزیر جنو دبن وک شیر و میر لیلا کچا میتو مدا جانه خدا دبر مدا بجین حچی کو جان فیدا خوش بن جتا جار و گدا لیلا دلال و پرچلنگ لەیلا جوان و شۆخ و شەنگ خۆدایە کوشتن وەک پڵنگ شەڕێ لە ناو کورددایە دەنگ لەیلا چراغا شەڤڕەشە وێڕوو لە کوردان کردگەشە کوشتن بما کوردان خۆشە زۆرداری ئێدی نامەشە لەیلا بژی سەد ئافەرین ji بۆ مەبوویە ئۆلودین دیسە لە من دەربوون برین حتا جەگەر من بوویە خوین. دیرێژ di dîwana xwe ya yekemîn xelat de bi navê Şîna Leyla Qasim li ser Leyla Kurdan dike zarezar û dibêje. Serî hilda ji gorînê temaşeka hela Leyla li ser te Kurd dikin şînê delala ber dila Leyla. Bi destê dijminê xwîn xwar tu hat kuştin xweha perwer. Goderdên tey giran dan ser hemî derd û kulan Leyla. تبێ ترس جانفیدا کوردان وەریسێ مەشنەقا وێران وەکی ڕستەک هل و مرجان ڤەبەستی گەردەنێ لەیلا لەسەرتەم ڕەنگێ گۆیینێ درێژن هێسترێن خوینێ ڕژاندیە تەل ڕیا ژینێ خویناخوا وەک گولا لەیلا ئەمێ تابوتکێ پەیداکن ئالا ڕەنگین بسەرداکن دبەر دژمنرە دەرباسکن دگەل شێخ و مەڵا لەیلا تو خۆش فەخرە ji کوردارە bi کاروانê şehîdara dilê min tim bi hawara ji rengê bilbila leyla heya saxim ez ê bêjim li ser we mest û hem gêjim bi xweşxwanê xwe tîrêjim ku la hewla wela leyla. تبدوي تنازكي ليلى ليلى قيزا كردا جبارني ليلى ليلى تبدوي هەلبەستوانە کورد نارین عومەر لەسەر شەهیدبوونە لەیلا قاسم دنالە و کەلا دلێ خوا بڤان پەیوان دڕژینە. لەیلا قاسم سەروک هلدا گولاژینێ بلەز گولدا دارستانê çiqel derkir dara azadiyê pelda derzîdan ka kulîlka dil ayîna dil ji dil dilda çavê rizgariyê bel bûn gava Leyla me çav kilda avrêja hiş xunav werkir kêşa serkeftinê hilda
ئینانا کورد بجۆش گوربوو ناوبرکە ڕاستیێ کەلدا لەیلا قاسم لە هەنگا پاک دیرۆکێ بۆتە ڕووپەلدا کەچکا کوردان بشەهنازی پایەبوونا خۆزەنگلدا دۆزێ دەنگدا بوێ ئالێ خاکا کوردان چ سمبلدا بەسا مستەفا ڕووداو